سحەت چەند خۆ ئەمە کە خۆم لە پارتی کڕکردی ئەوە بزانم فکر وەیە سوکاتیە بکەن یان بەبێ ڕقەمی جوو نادەن. کورە من جوو نادەمە یەک شخصی نادەمە هەمووە. ئەم دەزانم سەرێم بە سەرێ کێوەیە. ئێ ئەوە چێوە؟ هەم بەوەی سوکە بوو، هەم بەوەی سوکە بوو. ئەمن ئەو کاتەی ئەو پیاسەمە کردن، ئەو پیاسەمە کردن ناو هەولێرێ، ئەو کاتەی بڕوا بکە مەوعیدم دەگە ژنێ نەنگۆ هەبوو. بڕوا بکە مەوعیدم دەگە ژنێ نەنگۆ هەبوو. گوێ بدێ. هەموو ڕۆژە ئەوها ڕەسمە بکە، سوک کەن، ئەوها بکەن، هەی هەموو ڕۆژێ ئەوها بکەن. بەس ئەمن یەک چتو دەگاکەم، گوێ بدێ. چی هەی گەورەیە، چی هەی گەورەیە لە ناو پارتی منەت ئەو قۆندڕبی. ئەگەر مەسعود بارزانیە، ئەگەر مەسرور بارزانیە، ئەگەر نێچیروانەکەیە، ئەگەر چی هەیە ئەو قۆندڕێ. مەسعود و ئەو قۆندڕ، مەسرور و ئەو قۆندڕ. وەیسی وەیسیەکە ئەو قۆندڕانە، ئەو قۆندڕ ئەو دێڵە دەی. پیاو نەنگۆ شەڕەف وەیە، ئەخلاق وەیە، بێشەڕەفترین ئایلە لە دنیاە دروست کرای ئەو مەسعود و کوڕە نوێنە. باشە دێڵە دەی دێڵە. ئەو ماوەی خۆم لێ کڕکردین لە بەخاتری دۆرە مەریا و لە بەخاتری ماراس حەشێتنەی تەلەفۆنیان کرد گوتیان وازی واز لەو قسە وانە بینەوە. خۆم لێ کڕکردین وازام لە گۆ ترسێم خۆم کڕکردینە. ئەمن تاقە واحیدم ئێ خۆم دەبەنگۆنایە لە ناو کوردستانی هەمووی خۆش و دەبانێ مەتا سێ ئێسکا. تێگەی؟ بەس حەقین گۆیە. ئەو کاتەی ئەو ئەو ڕسمە و ئەوها لێ کردیە لۆ لە خۆ ناپرسن برێنەوە چێوە دەچووی؟ والله موعدم دەگە ژنێ نەنگوە بوو، موعدم دەگە ژنێ نەنگوە بوو. ئەو ڕسمە وا سوک کردیە منە تێشو نزانم یەک غەڵەتیش بکەن خەڵکەکی وەم دەگەدا. بەخوا ئێستا سەرکردایەتی گرم هەما بە شاپا فڕە دەمە دەرێ، هەما هەما بە شاپا بەمە دەرێ. ڕسمێ و مەلایەکەی بەهاوە کرد یەکەمە دوو کەرک ئاگری بەرە دەمێ ئەوەندە لەنگۆ بەسە، چونکە ئەنگۆ بەس بە جونا شەرمی لە خۆکەنەوە مانەوە نییە. خیانەتێک دەگە بکە، هەرچی دەگە بکە، هەرچی چوو لێ بکە بێنە ئیشا خۆ پێ بوو دەستی ماچەکەن. ئەنگۆ ئەنگۆ جاشی تورکیە نییە، بێ ئەخلاقی نیە، جاشی تورکیە نییە. مامە نزانم لەنگۆ چەکەن لەنگۆ ئەو ئایلەی سوکتر هەیە لە دنیای. هەمووتان هەمووتان ئەو قۆندڕەن، هەمووتان ئەو قۆندڕەن. جوونێ سوکش و بە ژن و بەداچێ پێ نادەم، بەس وا حساب کە پێم داینە، چونکە خەرک داوا لێبڕ نەکەمەوە جێ لێیە. ئێستا شلو براوەکەم و لە هەموو دنیاش براوەکەم و ئەگەر ئەخلاق و هەیە، شەڕەف و هەیە، هەرچی غیرەت و هەیە، وەرن خۆ لە من دەن. هیچ بێمنەتم لەنگۆ ئەو ڕێزەی کە لێشم گرتی لە بەخاتری قەومێ دۆرە مەریا و قەوم ئێمارێ ئەس حەشێتنەیە لێم گرتینە. زۆر کەس تەلەفۆنیان کرد گوتیان جونایان پێمەدە. ئەو جارەی سنوورە هەما بەزینم یەک حەڕەکەی بکەن قەشمە ڕۆکەم هەولێر لۆنگۆ سلێمانی شلۆم تێگەی. و دەستان خۆش بێ. ئەم ڕۆژە ڕسمێن منیەوە لێ بکەن، بەس ئەو کاتەی ئەو ڕسمەی ئەوها سوکەکەن ئەوچی پیاسەمە کرد بەخوای باش باش بزانن مەوعیدم دەگە ژنێ نەنگوە بوو. بە قسە جوانیە بکەم بەس دەکەم ئەگەر ڕاست وەنەستن ڤیدیۆ لێ براوەکەم و بەخوای یەک ڕسمی خۆ ئیوە بە سوکی ببینم سوک کەن ڤیدیۆی سکسی و لێ براوەکەم و ئینە چوو کردیە چوو نەکردیە. تێگەیشتن؟ دیسا و پێرێم و مەسعود و کوڕێوی ئەو قۆندڕەنە. ئیدی من نایم شار کە شار چێ دەگەنگۆ بکەم، خلاص ئاخر ڤیدیۆ لە دنیا ئەم نەکەم. ئەو جارێ بە کوشتنو دەگاکەم. لۆ من چی هەی ئێنگۆ بگرم پارتی بی لۆ من فەرقی نییە. ئێزا شتی قۆڕمەکان دانیشن خەرک لە خۆی نخۆشە ماندیە عەسابی تەڵغە واز بینن با شتی قۆڕ و دەگە نەکەم و چاوتان ماچەکەم. ئیدی ئەمن نابیننەوە لە لای بۆ شتیوە، خلاص ئەم بەخۆم دەزانم چەکەم چاو ماچەکەم. قاحافیز.